لا ارجع كي بنفدم وحمد مي وباش من هذا مي بيشكش كرنا بلطنا هذا مجمير شاشة ودس بيك إذا جي سرنوشا پۆلیتبیرۆیا پارتیا دیموکراتا کوردستان سووریا داخواست جە هەڤال و ئالیگرن خۆ و ئالیگرن پارتیایەکی تیا کورد لە سووریە کورک و ژەنا کۆکیان دوورکەبن. سەرۆک بارزانانی و برێتمە گۆرگ پێشە ڕۆژە گەلێ کورد لە ڕۆژاوای کوردستانێ گوت و بێشکردن. بەرپرسێکەیەکی تیا خوێندەبان و جوانن دیموکراتی کوردستانی ڕۆژ ئاوا لەسەر دەستێ چەکدارن پەیادە هاتە ڕەواندن. لە عەفرینە ڕۆژاوای کوردستانی ماینێک لێ کەمپەکە پەنابەران تەقیان و دە ئەنجامێدا 5 دەربێدەران ژیانە خۆش دەستدان. دووبارە سلااف پۆلیتبیرۆیا پارتیا دیموکراتا کوردستان سووریا داخواست ژە هەڤال و ئالیگرێن خۆ و پارتیایەکی تیا کورد لە سووریە کورک و ژە هەڤرەکی و ناکۆکیە دوور بکەبن. نەکەون خەفک و داوێن چالاکبانن و هێز و ئەنەرجیا خۆ دە خزمەتە پرسە کوردی دە خەرج بکن و خزمەتە ئارمانجا سەرەکەیە ئەنەکەسە بکەن. پۆلیتبیرۆیا پارتیا دیموکراتا کوردستان سووریا کادرۆیên xwe û yên partiya Yekîtiya Kurdî li Sûriyê vexwendin ji bo rawestandina hilmetên ragihandinê di navbera her du aliyan de. Ew jî di daxuyaniyekê de ku bi navê rêgirî li pêşhandana dijayetiyê di navbera heval û kadrۆyên partiyên navborî de hatibû belavkirin. Duê daxuyaniyê de hatiye gotin ku piştî gengeşa ku di civîna emîndariya giştî ya Encûmena Niştimaniya Kurdî li Sûriyê di 28 heyva şeşan ya vê salê de ya ku Partiya Yekîtiya Kurdî li Sûriyê beşdarî têde nekir ji bo gengeşekirina pêşîniyara emîndariyê ya hilweşandinê ku li ser rûpelê mîdya civakî hatibû belavkirin ku hin alî ji endamên her du partiyên bira berê xwedan şerê gotinan. پۆلیتبیرۆیا پەدەکەسێ بانگ لە هەموو ئەندام و کادر و ئالیگرên partî û birayên xwe yên Partiya Yekîtiya Kurdî û hevalên wan yên Encûmena Neştimaniya Kurdî li Sûriyê kirin ku xwe dûr bixin ji şerê gotinan û ragihandinên dijayetiyê û li dû fitneyan neçin û kar li ser dûrketin ji astengiyan bikin. Polîtbîroya Partiya Dîmokrata Kurdistan Sûriya her wiha di heman daxuyaniya xwe de helwêsta endamê desteya siyasî ya Hevpeymaniya Neştîmaniya Opozisyona Sûriyê Fuad Alîko bilind nerxandin. Derbarî banga ku li ser rûpela xwe ya Facebookê belav kiribû, derbarî heman mijarê bi mebesta dûrketin ji fitneyan. Polîtbîroya Partiya Dîmokrata Kurdistan Sûriya her wiha tekez kir ku Encûmena Neştîmaniya Kurdî yek girtiye wekû keyanekî siyasî ku parastina wê yek ji karên destpêkî yên xebata wan e. Şêrîn Kîlo Ark. بەڵێ تەماشەوانێجا ji بۆ گوتوبژێکە بهتر لەسەر داخوایانیە پۆلیتبیرۆیا پارتیا دیموکراتا کوردستان سووریان هاترەیە سکایبە مامۆستا محەممەد اسماعیل بەرپرسێ ڕێبەبەریە پۆلیتبیرۆیا پارتیا دیموکراتا کوردستان سووریا لە گەڵمنا مامۆستا محەممەد دەمباش داخوایانیە پارتیا دیموکراتا کوردستان سووریا داهاتیە و تێدا داخواست ژێ ئالیگرێن خۆ و ئالیگرێن پارتیایەکیتی کردیەک و دوورکەبن ژێ ڕەکەبەریە و دوورکەبن ژێ ناکۆکیە لێبەری سەدەمێن و داخوایانی دەرکەتی ئەسخوازم بزانبن دە جوینە ئەمینداریە گشتی ئەنجومەنە نیشتیمانیە کورد لە سووریە دە چ شێ بوو حتاکو و ئەف داخوایانی هاتە بەلاوکردن و ناکۆکی دروست بوون. سپاس سلااو و ڕێز هەمی کارمەندێن ئارکێرە و هەمی تەماشەوانên وەنین هێژە. بڕاستی جباتە ئەمینداریە گشتی ئەنجومەنە نیشتیمانی کوردی گۆ 28 هەیوا 6 تا هاتن دارخستن gelek xal hebûn ser hatin danûstandin û biryar jî têda hatin standin dê xaleke hebû ji bo em nameyê rêkê ji hemahîngiyê re ji bo xatirê ew nûnerê me wê dê destnîşan bibin û her yekî posta cêgirê serokê hemahîngiyê û her wesa posta endamê ji bo Encûmena Niştîmanî Kurdî bikevit giftûgoya de desteya giftûgoyê. سەروی با هەر خالا وەک بریار تن نەبوو ئەرشیف بریارێ ئەنجومەنە نیشتیمانی کوردیدا و ئەمانە ئەمینداریە گشتی جهەتێکی تەنفیزیە نە جهەتێک و قەرارێ بستێنێ فەدوێ بریار ئەنجومەنێ دەهاتە بستاندن حتا ئەمینداریە گشتی نامێل سەروی ئەساسی سەر بێ هەنێک جیاوازی نێرینە دەچێ بوو هەوانێ me biradرê Partiya Yekîtî Kurd û Sûriya
گوتن ئێمە حەستکەن ئەم پۆست ئێمەیە و بریار تێدا هاتیە ستاندن و جواتەکە ئەحزابادا بریار تێدا هاتیە ستاندن سەرێ ئەساسی ئەمینداریە پێشنیارێکی کرد گۆن و ئەو هەردوو پۆست بمینن هەوارەیەکی دی بمینن دەستەیە دانوستاندنادا پارتی بمینن جێگرێ سەرۆک حتا ئێری ناوێ گۆ دەستەیە سیاسی و ناوێ ینی دەستا گشتیە هەماهنگێ بێن ڕێکردن و نامە سەرێ ئەساسی شێبە برادێکی بریار جەموە هەبوو تێکل گەل قیادا خۆ کرد هەندێک بادێدا گوت هەوانە مش مردوێژن ئەمێ دەرکەبووی باشە مامۆستا ینی جوینێ بەردەوام ناکەم نە ئەنسیحابە و نەمە مۆضوع ئێجا پشتی وێ ئەو پێشنیارێکیش ئەنجومەنێ هات ئەمانداریە هات چێکردن دانوستاندن سەر چێ بوو ئەم کێشە هەنگی چارەسەر بوو بێجاهین هەنێک ئەندام و لایەنگرێن پارتیەکی تی مەسەران ئەو هەنێک هەوانن مەژی وەکو ڕەتکردن وەک ناکۆکی چێبوون و دانوستاندن سەر سەفحاتێ ئەبێ تەواصل اجتماعی سەر فیسبووکێ سەر هەنێک سایتێن گۆت خواستن مەسایلێ هەبدووخن ما دیت گۆ تشتا باش ئەوە گۆ ئەم هەوالا ئاگادار بکەن گۆ مەهامێ ما وەکو هەردوو حەزب وەکو ئەنجومەن نیشتیمانی کوردی ئاریکاری هەمی پارتین ئەنجومەن نیشتیمانی کوردیدا پێکاتێن ئەنجومەنێ تەفدا خەباتە مال سەروارێکی دیە نەناکۆکی گرتنا مەدەنە ئەنجومەن نیشتیمانی کوردی یەکعالیە و یەک ئەو ناکۆکیە کوچێ بینابەرە ئالیگرن پارتیا دموکراتا کوردستان سووریا و نابەرە پارتیایەکیتیدا گەشتنە چه ئاستەکە هەتاکو پێویستی کرد و هەردوو عالی داخوایانیە دەرکەند بێ دەربارەیدا نه هەردوو ینی وەختێ ناکۆکی چێت بن و سایت مواقعەیەک و بخوازن دەستێوەردانێ و تەفدانێ بکەن و فتنێ بکەن دەست پێ ببێ بە نەشەرتە گۆ ببێ گەلک ناکۆکی چێ ببێ یا هەندێک هەمە هەر سایتا گەلک هەنێک مواقعانە ئەم تشتێ هاتێدا گەلکی بەلاوکردن و چیکردن هەنێک خەلکێ دیژی سەر سەفحاتی خۆ ئاخافتن بەرێژی ئاخافتن تێن گوتن و خەلک هەنێک هەنەش خۆرا نەمندەبەتن ئینسان دەنویسن بەس ئەندام و کەوادرێن پارتیا ناکەون وێ لیستگاهە مەدیت هەنێک ئەندام و کەوادرێن هەردوو پارتیا کەتن وێ لیستگاهە مەدیت گۆ واجبێ مەیە بڕاستیژی مامۆستا فواد عەلیکۆ سەر سەفحا خۆ بناوێ خۆی شەخسی دەرخست بوو هەلوێستەکە گەلکی هێژا بوو جێ خۆدای مەدیت وەکو پارتی دموکراتی کوردستان سووریا مەسئلە مژاندنە چ ناکۆکیە هەبێ و تهدیئا و مەسائلە جواجبێ مەیە ژە هەر کێمەیە گۆ پارتی دموکراتی کوردستان سووریا ناخوازە بکەف ناکۆکێ عالیەکی هیچ عالیەکی سیاسیدا نەخاسن وێجا عالیە هەپەیمان و برا و هەندێک ئەنجومەنە نیشتیمانی کوردیدا و ئەم مەسەلە هاتی چارەسەرکردن و دەرباز بووی و ناومەدا حەل دەبێ و ئەوە نەداعیە گۆڵا هەنێک ژێل سەر مواقع و یان سەر سەفحاتی خۆ پێ ئاخافتنە و ناکۆکیە بخڵقینن لاوازی چێ بد هەندێک ئەنجومەندا گژ و مژ چێت بد نابێنە ئەندام و لایەنگرێن ئەنجومەنە نیشتیمانی کوردی ئەمکارن بێژن و مەبەست ژێ وێ گەرمکردنەیە گەرمکردنا ئەمژار لەسەر تۆرن جواکی و خستنە بێژن فەرق و جوداییەکێدا جیاوازیەکیان گۆ دروستکردنا ناکۆکیان نابەرە ئالیێن ئەنجومەنە نیشتیمانیە کوردیدا بەڵێ شکلێکی شێوەیەکی شێوەیە فتنەیە شێوەیەکی شێوەیە گۆ بخوازن یعنی بنگەهێکی ببینن گۆ بێژن خەلکێ ئەو نیشانێکی بدەن خویاکردن گۆ ئەنجومەن ناکۆکی دنا پارتی وادا هەنە بتەبلی گۆ ئەنجومەن نیشتیمانی کوردی هەر کەس زانە ئەنجومەن ئیرۆ یەک ئالیە نە تەیاراتی سیاسی تێدەنینن تەبلی گۆ ئەم 13 حزبێ سیاسینە و ئەم 28 منەظەماتی خۆرتا و ژنان و جوانان و کۆمەلێن جواکی و کۆمەلگەین گۆ سڤیلێک و کار دەکەن هەروەسا نونەرێن سەربخۆیە هاتن هەلبژارتن ji deverên bajarên Kurdistana Sûriya bi tevahî Encûmen Niştîmanî Kurdî bi rastî sîstemekî encûmenekî niştîmaniye neye alîkê hezbiye lê bi tevlî wê jî encûmen yek aliye nahiya siyaseta xwe de hemî hilgirê projeyê netewî Kurdiye hemî daxwazê mavê miletê Kurd e çi di hundirê opozisyona Sûrî de bi çi ser waqeyê nav cemawerê miletê Kurd û Kurdistana Sûriya de bi çi nêrînê me arasteyî aliyên navdewletî الحمي آلية دا أنجمن اجتماعي كردي يك آلية وأم يك آلية قواتك وهيزك أنجمن را
وهێزە کە ژووی پرۆژێ نەتەویە گو ئەنجومەنێ ڕاشتیە ژبەرەیەکێ ئەم حەس ناکەن بۆ کەسێک بخوازە دەستێوەردانێکی تێدا بکە یان ناکۆکیکی بێژن وڵاتشتن وها درست بوونە دەخواسم خەباتکەرێن پارتیان تێدا ئەو کەوادر و لایەنگەر و ئەندامێن ئەنجومەنە نیشتیمانی کوردی و نەخاسمی هەردوو پارتیا پارتی دموکراتی کوردستان سووریا و پارتیایەکیتی قۆناغ و قادا و تێدا خەباتێ بکەن پێشیاوایش بۆ خاطرێ کێشای مڵەتی کورد بۆ قەدیا مڵەتی کورد هەندێک کوردستانە سووریادا لەسەر ئاستێ میێزان ناودەوڵەتی بێ چ ئاستێ ڕاگەیاندنێ بێ چ سەر ئاستێ جەماوەری و هەندێ ناوجواتا کوردی دەبێ نه ئەنۆ ناکۆکیە گوتنابێنە پارتیادا درست ببن و هەڤال تەنگاویەش هەفتۆرە چێکن سەر سەفحاتێ تەواصلێ تەشکیکێک چێ وڵا وەک شک و گومانن جەم هەنێکا پەیدا ببن بۆ ئەنجومەنە نیشتیمانی کوردی نەڕێکەفتیە و نەیەک ئالیە ژبەربەیەکی مەدیت یەکش ئەرکێمە ئەم کەوادرێ خۆ لایەنگرێ خۆ ئەندامی خۆ ئاگادار بکەن هەروەسایە هەمی پارتیایە نایە پارتیامەتەنێ پارتیا یەکیتیا براژی و پارتیên ئەنجومەنە نیشتیمانی کوردی بتەڤایی و هەروەسا هەمی پێک هاتێن دیژیە ئەنجومەنێ و لایەنگرێن ئەنجومەنێ وان ڕاگرن و بەرێوا بدن سەر ریاگ و جێگ و لازمە تێدا خەباتێ بکەن و دوور بنیش ناکۆکیە باشە مامۆستا محەممەد اسماعیل خوازم باڵێ بکشێنمە سەر مژارەکەدن ئەو ژیەوە بەگەر ئاژێمێ بۆ ناوچەیان ڕۆژاوای کوردستانی بتایبەتیش بۆی ڕۆژهڵاتی چەمێ فەراتێ دەبەرە جەزیرە ڕۆژاوای کوردستانێ وەکە بوێرن داوید دنە خویاکردن و ڕژێمە سووریەوە کە بەرێ وێ ڕۆژاوای کوردستانی کۆنتترۆل بکێ بنەری ناتە چ خوێندن ژێرە تێکردن و بتایبەتی گەلک شرۆڤەکارن سیاسیت بێژن بە بەگەرە ڕژێمە ئەسەد دۆزا کورد لە ڕۆژاوای کوردستانێ وێ بەیەکجاری وەرێژ نابرن یا ڕژێم بەگەر وەک بەرێ و بنەفسا سیستەمە بەرێ پشتی قەیرانە 8 ساڵا بە گەلێکی زەحمەتە و دوور و عقلایە نا ڕژێمێ بەگەر وەک بەرێ و هەر جهەکی ئیرۆ هەبوونا ڕژێمێ هەیە پەرچار جێگ و ڕژێم تێدا هەنکی هێن فراد بێ ئەف فرەبوونا وێژ وان دەوڵەتێن فەدیرۆل سووریادا ژوارە گرنگکە هەبوونا ڕژێمێ ئەمریکارە گرنگکەش بەرگ و مەبەستە هەبوونا ئەمریکا لێ دوێ ڕژێم هەبێ هەبوونا ڕژێمێژ رووسیاە گەلکی گرنگە هەبوونا ڕژێمێش تورکیاش هەمی ئالیە گۆهاتین هەریەکی ئاجندەی خۆ پێک دیرن ڕژێم ژوارەوەکو پەردایەکیت پشتوێ پەردێدا کارێ خۆت کرد جوان دیتە گۆ ڕژێم حتارادایەکی هەبێ منە گوتە ڕژێم گۆر بریارە ناودەوڵەتیژی یا 254 بۆ مرحلە قۆناغا و گوهێز قۆناغا و گوهێز یعنی وێ گوهستنەکە چێ بێ مرحلەك انتقالی رژیم و هناك اوبوزيسيون يعني اب اداره هي وانكي بهرتلك ادفا ادارات شكل اداره سوريا دسبيكي بري هر تشتي و تشكدار تشكش دس تشكدار بقرج درعه حتى جزيره حب تشكدار او مرحله تشكداريه خلص دبه و تشكش دس وابيغرتن دا دوره و ادارات مشترك هبش تشيبه او ادارات مرحله انتقالي ماوي حجده هيفا صالوني وكي حادث صاله ومرحلة انتقالي بشتي ويجي مسألة دستوري بيدانين بشتي ويجي مسألة هالبجارتنا يعني سوريا وهناك مراحل رادر باز وبريارين ناف دولتية أو سلكين هي صلاح حكمة يا دستورية يا هالبجارتنا أنا فإيرو آليين ناف دولتي مسألة دستوري عنينا البيش نها حمي خريكن بر كوشوا لجناكي كوميتاكي درست بكن بوشوا دستوركي بو سوريا دينا جبو او مرحله حكم انتقالي ومرحله دي ترياغو بجارتنا الجوري وي دستوري درباز به فتشتكى تنا والله سوريا ورجيم بتماميه خو فقر وقبري لي رجيم ما قلت يا وي هرجي وتشتكي وي نامينه وي اوبوزيسيون فقر و شكلك هفبش والجوري ريكفتنا بين روسيا وامريكا وفان دولتين خدي رول سلبي اساسي وسوريا بشروج سلبي اساسي تشيب موضوع دسبك رژيمي وفقراندنا ويلسر آلية دي او دفرين جو رژيمي بوكالات دابو بأمانات يا بوكالات دابو هناك هيزان او ويش دسوان هادر خينن الحمي آلية سلاسل سوريا ويش دسوا هيزن جو بوكالة سلطة سوري دابينوا ويش دسوا هادر خينن افجي بريارة كان اف دولتية افجي نبي امريكانا ونبي روسيانا ونبي تركانا ونبي ايرانيا بان دولتين فدرول واب دولت جي بهردورا ناكوك النقل كريكفتنا حتى داوي او ريكفتنا بان دولتين خدي تاثير
حتا داوی ئەوێ پێشەڕۆژە سووریا باشە مامۆستا محەممەد اسماعیل دەخوازم نەریناتە سەروێ چەند دوێر بگرم ئەو ڕێککەوتنە کوونابەرە پەیەدێ و ڕژێ ماسەد دەچێبووی کولگۆری وێ ڕێککەوتنێ ئال و سلۆگانن پەیەدێ وێنێنوان ژناوە باژاری حەسەکێ و ڕۆ قامشتۆ ئێ دێرکە هاتنە ڕاکردن هەروەها لە گۆری ڕێککەوتنێک و وێ دەرگەهێن سنووری ڕادستی ڕژێ ماسەد بکن و چەکدارین یەپەکێ وێ تەبلی ڕژێ ماسەد بن چه ئەم بێژن دەنگۆت ناو خەڵکێدا بەلاو کردی و شرۆڤە ژێرە تێکردن و بەتایبەتیژی و ئەv ڕێککەوتنە کو هاتی کردن و بەگەر ڕژێمێ مەترسیەکە مەزن دنابە خەلکی ڕۆژاوای کوردستاندا بەلا بووە و بێژن ڕژێم وێ تۆلبەدانێ بکەن بۆ ئەنتیقامێ ژوا بکێ باشە ئەو ڕێککەوتن ناوێنا ڕژێمێ وبان چەکدارێن های ڕۆژێکی قوت نەبووە ڕۆژە ڕۆژدا ڕێککەفتی ناو تەنسیق هەیە و کاری بوون حتا ڕادەیەکی شێوەیەکی بدن خویاکردن ڕژێمێرە ئەنۆ کورد وەفادارن ئەمانەتی خۆ زوو ڤەتگارین دووەختی خۆدا فمەسەلا ئەنۆ وەختێ دۆرە چەکداریە نەما و شێکەسکی شوڕێ کەس وانەمە ئەوەی چەکدارە وێ بدن ئالیکی ئەو مەسەلەی سینۆری هەگەر ڕژێم دەستخەوە بگرە هەگەر ئالیکاریە ئەمریکا پەیمانە ناودەوڵەتیژی ڕۆژهەلاتی فوراتە پەیمانە ناودەوڵەتی ئەمریکایی و فەرەنسایی و بریتانیایی هەر سێ هەیوا بدۆرەیە ڕیاست یەکی ژوایە سینۆر مهمایەکیە دانوستاندن و گفتوگۆیە یەکیە یعنی سینۆر بەشەکەش مەهاماتێ پەیمانیا ناودەوڵەتی یاگۆ ئەمریکا سەرکێشاوێت کرد و فەرەنسا دەرەجات دوا پشتڕەتی و بریتانیاش ئەوەنە ینی سینۆر دەستی هینکی دەورە باژی تێدا هەبێت نامە هەماوێ ڕژێم و وەکبەری و سەروی ئەساسیل داوین پرسیە چێژ ئالیەن کوردی تێخواستنیەک و بڕاستی بەرەبانیت بەرما فێگەلێ کوردە دکن لێ ڕۆژاوای کورسانێ دەمان هادەداک و چارەسەریەک وەری دیتن ئەنگۆ چارەیەک ژێ ڕەوشان هەرە وەری دیتن ئالیە کوردی یەگۆ خەمخواری وڵاتی کورد و قەدیا کوردی و پرۆژێ نەتەوی کوردی سەر هەمی ئاستاد بێ خەبات بێکردن بێ قۆناغا هەدا لەنۆ قۆناغا دوام دەست پێت کرد قۆناغا ئەول قۆناغا چەکداری بوو شەر بوو حەواجز بوون و تشتێن خراپ بوون هێزی سیاسی نەبەشدار بوون ئەم قۆناغا بێ قۆناغەکە ئیداریە دوێ حتا ڕادەیەکی ئەو پارتیەن خەمخوارێ قەدیا کوردی وڵاتی کورد ژوێ ئیداراتە نەدوور بن ئەڤیەک ئاد دووە تێکیلێل گەل ئالیەن ئەسەر ئاستێن ناودەوڵەتی تێکیلیەن خورد و بەهێز هەبن ئاگدار بکەن ئیرۆ ئەنجومەن نیشتیمانی کوردی یعنی تند هەیئا دانوستاندنێ دایت مفاوضات ئەدێ ناوپوزنە سووری دایت سەر ئاستێ ناودەوڵەتی دیتنە لەسەر ناوان دەوڵەتە حمیادات کە ئەمە ژی تشتێکە گەلکی مهمە حتا ڕادەیەکی کاربن ڕێکەفتنە یەک ڕێزیە مالا کوردی یەک ئالیا مالا کوردی ئەو ژی یەکیش هەرکێکی گرنگە لەسەر ملێمە تەڤایی گەم کاربن حتا ڕادەیەکی دەرفەتێکی گوپەیدا ببێ گەم کاربن نامالا کوردیژی یەکیتیان نامالا کوردی تێکیلیان باشت گەل ئالیە ناودەوڵەتی گەل ئۆپۆزیسیۆنە سووری گەل هەبوو ناو وڵاتێویدا حتا ڕادەیەکی نێزیکی با ئیداراتێک و پێشە ڕۆژێ دەچێ بن بێجارێ نەژێ دوور بن هەمی کارتێن خستن سەر هەمی ئاستا و ئەنجومەن نیشتیمانی کوردی هەروەسەوەکو پارتی دموکراتی کوردستان ئەم حتا ژیانێمە هەیە خۆژێر ئامادە بکەن گەلک سپاس ji bo مامۆستا محەممەد اسماعیل بەرپرسێ ڕێبەبرێ پۆلیتبەریا پارتیا دیموکراتە کوردستان سووریا کودریا سکایب لەگەڵ من بوو گەلک سپاس مامۆستا لە سەلاحەدین سەرۆک مەسعود بەرزانی پێشوازی لە برێت ماگۆرگ نوێنەرێ تایبەتی سەرۆکی ئەمریکایە هەفپەیمانیان ناودەوڵەتی لە دژی داعشێ کرد و دێ جوینێدا داوین پێشاتین ناوچەیە و ڕەوشە سووریە بەگشتی و دڵگرانیان دەربارەی پاشە ڕۆژە گەلێ کورد لە سووریە گوتوبێژکردن سەرۆک بارزانانی لە سەلاحەدین لەگەڵ نوێنەرێ تایبەتێ سەرۆکی ئەمریکای هەفپەیمانیان ناودەوڵەتی لە دژی داعشێ جڤیە لە سەلاحەدین سەرۆک مەسعود بەرزانی پێشوازی لە نوێنەرێ تایبەتێ سەرۆکی ئەمریکای هەفپەیمانیان ناودەوڵەتی لە دژی داعشێ برێت مەگۆرک و شاندەکە پێرە کۆژێ باڵوێزی ئەمریکا لە عێراقی دۆگلاس سلێمان و قونسڵی ئەمریکا لە هەولێرێ کێن گرۆس پێکاتبوو دێ هەفدیتنێدا بەحسا پێشاتێن سیاسیەن داویە ناوچێکردن و ڕۆناهی خستنە سەر ڕەوشە سووریە و دڵگرانیان دەربارەی پاشە ڕۆژە گەلێ کورد لە سووریێ ونوونەرێ تایبەتێ سەرۆکی ئەمریکای هەفپەیمانیان ناودەوڵەتی لە دژی داعشێ سیاسەتە وڵاتی خۆیان لەسەر گوهارتنن هەرێمی و ناودەوڵەتی و ڕەوشە سیاسی و ئەمنیە سووریە خستەڕوو
ڕەوشە سیاسیە عێراقیا پشتی هەڵبژاردنان و هەوڵێن پێکانینە حکوومەتە نوویە عێراقی مژارێکە دنە هەفدیتنێ بوو و تێدا سەرۆک بارزانانی تەکەزیل سەروێ چەندێ کرد کۆ بەناوێ دووبارە نەبوونە شاشیên berê و گەهشتنە بشارەکەتە ڕاستەقینە پێویستە هەپەیمانیەک وەرێ دروستکردن لەسەر بێنگەها شەراکەت و تەوافق و هەفسەنگی و هەموو ئالیان لەخوا بگرێ و دەمەک ژیش بۆی جێبجێکردنا میکانیزمان وەرێ دەست نیشانکردن سەرۆک بارزانی دازانینژی و پێویستە هەموو پێکهاتێن عێراقی هەست بوێ چەندێ بکن و باشداری دە پرۆسیا سیاسیە عێراقی دەکردنا ئەوژێ دەبن ڕۆنەهەیە هەرسێ پرەنسیباندا و تەکەزی لەسەروێ چەندەژی کرد و پێویستە حکوومەت جێ دەبن سیاوان پرەنسیباندا وەرێ ئاواکردن دێ بەشێکی دنە جوینەدان و نەرێ تایبەتێ سەرۆکی ئەمریکای هەپەیمانیان ناودەوڵەتیە دژی داعشی ڕاگەهاند کۆ وڵاتیوی وێ بەردەوام بێت ئەلیکاریە عێراقی و هەرێما کوردستانێدا و داخویاکردن کۆ دەرفەتەکە نوهەش بۆی کارێ هەفبەش و دەڕستکردنا ئارامی و باوەریە دەرەنگێ شەوا بۆری چەکدارن پێدێ ئەندامەکی کۆمیتە ناوچەیە پارتیا دیموکراتە کوردستان سووریا و ئەندامێ سەرکردایەتیایەکیتیا خوێندەبان و جوانێن دیموکراتی کوردستانی ڕۆژاوا گرتن لە گۆری زانیاریان ئارکەی کۆدوهەی دەمژمێرە ئازدەونی بێ شەوێ گروپەکی چەکدارن ڕوو نەخماندیەن پێدێ عێریشیمالە دەهام عوسمان لێ گوندەی کە لێهەیە لێ گوندەوارێ دێرکێکردن و ئەو بنچاوکردن و بەرەف جەهەکی نەت دیار ببرن هەردەم و دەمەکەی چەکدارن بەسەر پێدێ بە عێریشیمالە ئەندام و سەرکردن پارتیا دیموکراتە کوردستان سووریا و ئەنجومەنە نیشتیمانیە کورد لە سووریە دەکەن و وان بنچاو دکن و نەها بێدەهان سەرکردەوە ئالیگرن ئەنەکەسەیە دە زیندانێن پێیە دەدەنا ئەنجومەنێ ئێلاتەی عەرەبی لە باژارێ قامشلۆوێ کۆربەندێکی ji بۆ پشتەوانیە سەرۆکی ڕژێما سووریە لەدار بخێ ئەنجومەنە ئێلاتەی عەرەبی وێ ڕۆژە شەمیە چاردێ vê mihê demijmêr dê sibihê bi mebesta piştevanîkirinê ji bo Beşar Lesed serokê rejêma Sûriyê korbendekî lê gundê Cirmiziyê ser bi Qamişlova li dar bixê dê bi xwendinê de Encumena Êlatayê Erebî xelkê û aliyan bo parastina xeka Sûriye û mana wê bi yekparçeyî berevانî di ber serweriya Sûriye de û rûbirûbûna tîrorê û piştevaniya serokê rejêma Sûriye bixwendî dike. چالاکوانا مافێ مرۆڤان مەلیکا مەدان گەشتە هەرێما کوردستانê îro berbanga sibhê çalakwana emezîğî derbarê karûbarên mirovahî herwiha dosta miletê Kurdî Melîka Mezan gihişta hewlêra paytexta herêma Kurdistanê Şêrîn Cemal endama dezgeha xêrxwaziya Barzanî li gel hevjînê xwe Cemal Qasim herwiha nûnerê serokê Perlemanê herêma Kurdistanê lê firokxaneya hewlêrê pêşwaziya wê kirin Melîka kêfxweşiya xwe derbarê wê pêşwaziyê daxuyakirin û got ku ew gelek kêfxweş e derbarê hatina wê ji bo herêma Kurdistanê û pêşwaziya wê ji aliyê miletê Kurd ve. Cendirmeyên Tirkiyê karkerên bîrên petrolê li gundwarê Tirwespiyê gulebaran kirin lê gorî zanyariyên erkek û cendirmeyên Tirkiyê gule avêtin karkerên bîreka petrolê lê gundê Kêl Hesenatiyê ku li ser sînorê Tirkiye dikeve her lêgorî zanyariyan ku wan karkeran alafên xwe bi cih hiştin û reviyan her dem û demekê jî cendirmeyên Tirkiye êrişî karker û cotyarên ku li ser sînor kar dikin dike ku beriya çand rojan jî êrişî hindek cotyarên gundê Dêrûna Axê lê devera aliyan kirin. Mayîneka çandî li kampeka derbderên Efrîna Rojavayê Kurdistanê teqiye ew mayîn ku hatibû çandin li nava navendeka berberiyan got salona birîna pirçeya welatiyê bi navê Hemûdî Cemo ku bexwe xelkê gundê Tirindê ya duh dema sibihê teqiye di encama teqîna wê mayînê de ew ciwanê navbûrî li ger çar hevalên xwe jiyana xwe ji dest dan ew teqîn di nava wê navenda berberiyê de rûda û pir ji nêzik ve bandora xwe li laşê wan ciwanan kir ku endamê laşê wan bi yek carî belav kir. Di kalemêrekî Kurdê gundwarê Efrîna Rojavayê Kurdistanê raserî lêdanê ji aliyê grûpeka çekdariyên Tirkiye piştevaniya wan dike hat. Ew welatiyê bi navê Mehmûk û wêneyên wî li ser rûpelên mîdya civakî hatibûn belavkirin bandora lêdanê li ser laşê wî diyar bû ku di heman demê de grûpa Feyleq-i Şam girtibûne ser mala wî bê mebesta diziyê lê ji ber berevaniya wî di ber mala wî de raserî lêdanê hat tevî temenê wî ye mezin
محمود ji gundê Cobanayê bi ser navçeya Racovê û temenî wî 85 salin. وڵاتیەکە کووردا عفرینە ڕۆژاوای کوردستانی هاتە شەهیدکردن و هەڤژینێ وێ هاتە ڕەواندن پشتی عێریشە گروپەکە چەکدارین و تورکیا پشتەوانیاوان لە عفرینە دکێ گرتن سەرمالە وێ ئەو وڵاتیە ناوێ وێ سوڵتانێ خەلیل ناسرۆ یا تەمەن 6 سالیە و دە ئەنجامە عێریشە گروپە ئەلحەمزات لە سەرمالە وێ هاتە شەهیدکردن ئەوژی لە گوندێ بەرادێک و تەڕمێ وێ لە مالاوێ هات دیتن کوراسەری 4 گولەیان هاتبوو. هەروە هەڤژینێوەیە بناوێ حەمدی عەبدوک و تەمەنێوی 7 سالیە هاتە ڕەواندن ژالیە هەمان گروپێڤەک و بەریان نهاژی ئەو ماڵبات راسەری گەفان هاتبوو بەرامبەری برەکی پەران. پێشەڕۆژە ڕۆژاوای کوردستانی هین زەلال نەبوویە و تەنها ئەتیراف بێ مافێ کوردان دە دەستورە سووریە دەنەهاتیەکردن تەنێ ڕژاندنە خوێنە جوانên کورد هەڤدەمێ کۆچبەری و دەربەدەریە هین بەردەوامە لەبەرژی پرس دەردکەوێ هۆڵەیە گەلۆ بەرێ ڕۆژاوای کوردستانی بکو دەرێبەیە. بهتری 7 ساڵانە شۆرەشە سووریە لێدارە هین شەڕ و پەفچوون بەردەوامن هینجی بەشار ئەسەد سەرۆکێ سووریەیە لسر ئاستا ڕۆژئاوای کوردستانê jî hîn ne pêşeroj zelal bûye ne jî tu e'tiraf bi mafê Kurdan di destûra Sûriyê de nehatiye kirin. Şerê Daişê berfdawiyê ve diçe, gelek navçeyên dibin kontrola opozisyona Sûriyê de ji dest diçin û vedgerin jêr kontrola rejêmê û niha bi tenê Idlibû hin navçeyên Rojhilatê Feratê mane ku rewşa wan hîn zelal nebûye û tu rêkeftinên eşkere berçav nînin. Çavdêr dibêjin her liv û tevger û êrîş û kontrolkirina her navçeyeke nû di Sûriyê de bi hemahengî û erêkirin û lihevkirina Rûsya û Amerîkayê ne bi hevkarî li gel welatên din yên gerentor an ku Eyran û Tirkiye têne kirin. Wekû nemûne jî Der'a ku navçeyeke jêrçavdêriya Amerîka û Urdunê de bû. Di bihnokên dawiyê de Amerîka ji grûpên çekdar re got pêşbîniya piştevaniya me ji xwe re nekin û hûn biryara xwe bistînin. Rejêmê jî êrîşeke berfireh pêk anîn û piraniya wan navçeyên li jêr kontrola opozisyonê di nav de dergehekî sînorî vegerandin li jêr kontrola xwe. Ji bo Rojavayê Kurdistanê tevî ku beşek mezin li jêr kontrola peyedê û çekdarên wê ne lê hîn cîgîrî û aramî bicih nebûye. Afrîn niha di destê Tirkiyeyê de ye û navçeyên bav û gundewarên wê li jêr destê Tirkiye û grûpên Mertala Feratê de ne. Ji bo Kûbanê cizîrê û navçeyên din yên Rojhilatê Feratê pêşeroj û biryar li ser lihevkirin û rêkeftinên di navbera Amerîka û Tirkiye jî ji aliyekî ve û Amerîka û Rûsya ji aliyekî din ve maye. Ji bo min bicû gundewarên wê Tirkiye û Amerîka li ser nexşeriyekê lihevkirine û di demek nêzik de wê çekdarên YPG ji wê navçeyê werin derxistin. Li Cizîrê jî ev e demeke behsa vegera rejêmê tê kirin û peyedê jî hemû al û wêne û sloganên xwe ji nava bajar û bajarokên Rojavayê Kurdistanê hilanîn û mîdyaya bi ser rejêmê ve dibêje ew yek birêkeftin li gel rejêmê ye û rejêm xwe ji bo vegerê amade dike. Çavdêr jî dibêje eger rejêm vegeriya wate bi razîbûna Amerîkayê ye an ku Amerîka û Rûsya li hev kirine û duê demê de dîsan Rojavayê Kurdistanê vedgere xala jêr sifir ji ber ku koçberî û derbiderî û penaberî rû dide û bi hezaran ciwanên Kurd. Rejêma Sûriye tevahiya snûrê parêzgeha Der'a bi ordûnê re kontrol kir û çekdarên xwe bi dirêjahiya snûr belav kirin. Opozisyona Sûriye Rûsya bi necêbecêkirina xalên rêkeftinê tometbar dike. Rejima Sûriye tevahiya sînorê parêzgeha Der'a bi ordûnê re kontrol kir û opozisyona Sûriye behsa gereke din ji danûstandinan bi Rûsya re dike ji bo garantiya cîbecîkirina rêkeftina roja Eynê di navbera wan de. Li gorî jêderên rejîmê gobû carekê ji 5 salan ve hikûmeta Sûriye dîsan tevahiya sînorê parêzgeha Der'ayê bi ordûnê re kontrol dike piştî rêkeftina rawestandina şar di navbera opozisyonê û Rûsya de. Ravanggeha Sûriye mafê mirovan jî ragihand ku artêşa rejîmê gundewarê Rojavayê Der'ayê kontrol kir herwiha çekdarên rejîmê xwe belav kirin bi dirêjahiya sînor ji bêngeha esmanî heta bajarokê Şihab herwiha her du bajarokên Etîbe û Umm el Meyadin kontrol kirin piştî topbarana wê bi dehên topan.
ji derekî taybet ji opozisyona Sûriye ragihand got artêşa rejîmê niha çekdarên opozisyonê dorpêç kirine li Rojavayê bajarê Der'a û eger heye demeke nêzik car bi giştî kontrol bikin. Hevdemî van pêşketinan opozisyona Sûriye Rûsya bi necîbecîkirina xalên rêkeftinê tometbar kir. Got gotina wan opozisyonê de verûcekên giran radestî rejîmê kirin li gorî xalên rêkeftinê lê rejîma Sûriye û Rûsya berdewam man siyaseta şer û kuştinê de. Beryanaha gelek bajarok neçar bûn gorêkeftinan bi rejîmê re îmze bikin ji ber gurbûna topbaranê li ser bajarokên wan ji aliyê balafirên Rûsî Sûrî. Rûsya ji aliyê xwe ve beryanaha ragihand bû got ew ê pabendiyê bi rêkeftinê bike û ew ê rê bidin çekdarên opozisyonê yên gol dijî rêkeftinê ne ji bo veguhestina wan ji bo Idlibê. Her wiha wê komîtên xûcehî werin amadekirin li bajarokên Der'ayê û wê esayişên leşkerî Rûsî werin belavkirin. Çekdarên opozisyona Sûriye behsa gereldaxistina gereke din ji danûstandinan bi Rûsya re ji bo gerîntiya cîbecîkirina rêkeftinê di navbera wan de dikin. Tevî îmzekirina rêkeftina li hevhatinê di navbera her du aliyan de lê rojane bi hezaran ji welatiyên Der'ayê bi aliyê sînorê Urdunê ve derbeder dibin ji ber metirsiya topbarana rejîma Esed ji wan re. مالپەرن بەسەر ڕژێما سووریە بە بەڵاوکردنەوە و سەرۆکە ڕژێما سووریە بەشار لەسەد بژاردەین خۆیان سەرەکە دێ سووریەدا دەست نیشانکردە. Piştî civîna xwe bi diplomatkarên Wezareta Derveyên welatê xwe serokê rejîma Sûriye Beşar li Esed bijardeyên xwe yên sereke li Sûriye destnîşan kir. Li gorî gorûpela serokatiyê belav kiriye, got Esed dubare avakirina Sûriye yek ji bijardeyên xwe yên sereke dibîne. Her wiha berdewamî şerê terorê de heta azadkirina hemû xaka Sûriye ji dagîrkeran. Serokê rejîma Sûriye Beşar li Esed her wiha diyar kir ku ji bijardeyên serekeyên wî guhertina biryar û yasayan golgorî qonax û demên bê bin. Her wiha rêgirî li gendaliyê û bihêzkirina danûstandinê di navbera Sûriyan de û vegera penaberan û aktîvkirina proseya siyasî ya got hindek welatên Rojavayî û li ser serê wan Amerîka têk dabûn. Ava xaftinên Beşar li Esed tên li gel çalakbûnek siyasî Rûsî ji bo guhiştin ji bo çareseriyekê û damezrandina komîteke destûrî bi serpiriştiya netewên yekgirtî her wiha li darxistina hilbijartinên perlemanî û serokatî li Sûriyê. Hevdemî vê yekê jî Esed ragihand got rêkeftin li ser astê niştîmanî wê alîkar be di biryarên siyasî de û ev rêkeftin bi tenê biriya guftûgo û danûstandinê de tê. Ev bijardeyên got Beşar li Esed behsê dike tê di demekê de got artêşa rejîma Sûriye serkeftinên mezin bi dest dixe û piraniya Sûriye niha kontrol kiriye. Goberiya çend rojan jî deverên mezin ji gundewarên Der'ayê kontrol kir. Ev e du heftîne rejîma Esed bi piştevaniya Rûsya êrişî grûpên opozisyonê li Der'ayê dike. Piştre gêştin rêkeftinekê tê de grûpên opozisyonê îmze kirin got deverê radestî hikûmeta Sûriye bikin. Rejîma Sûriye berê xwedayê li hevhatinê bi opozisyona Sûriye re dawêneyekê bigihîne cîhanê got ew giringiyê dide gelê Sûriye û nêrîna wan. Lê herdem ev rêkeftin û li hevhatin tên piştî got rejîma Sûriye bajar û bajarokên Sûriye dorpêç û topbaran dike. Lewma xelkê deverê neçar dibûn got rêkeftinan bi rejîmê re îmze bikin. وەزیر دەربێ ئەسرائیل گەپ لە ڕژێما سووریە خوار ئەگەر نزیکەی سنوورێ جۆلانێ بن. ئەفێکدۆر لێبرمان وەزیرە دەربێ ئەسرائیل لە دەما سەردانا خۆش بۆ بلنداییان جۆلانێ گەپ لە ئارتێشا ڕژێمێ خوار و ئەو ئاگادارکردن ئەگەر یەک چەکداری ئارتێشا ڕژێمێ دەرباسی دەبەرە چەک ژنابوری ببێ وێ ژیاناوی دبکەوێ بن مەترسیەدا. ئەv ئەخافتن tên piştî ku ragandina ئەسرائیل li ser zarê jêderekî belavkirbû ku eger heye ئەسرائیل derbasî debera çek jê navbirî li bilindiyên Colanê bê eger jmara derbderên Der'ayê li wê deverê bêhtir bibe. وەزیر دەربێ لبنانی ڕاگەاند ku rewşa welatê wî yê aborî têk çûye ji ber barê giraniyê penaberên Sûriye û tekez kir ku çareseriya tekane ewa vegera wan ji bo welatê wan. Cibraîl Basîl wezîrê dervê Libnanê diyar kir ku vegera penaberên Sûriye dest pê kiriye û tekez kir ku divê piştgiriya siyaseta vegerê werê kirin. Basîl her wiha tekez kir ku Libnan tu kesî neçar nake vegerê dibin darê zorê de lê ji penaberan tê xwestin ku bi lez vegerin welatê xwe.
یەکەی ڕێخستنە کەوروگۆسکیا پارتیا دیموکراتە کوردستان سووریا دو ئێوارێ سمینارەکە ڕێخستنی لە دارخست ji بۆ کادرێ خۆی کامپە کەوروگۆسکیا پەنابەرێن سووریە لە هەولێرە پایتەختە هەرێمە کوردستانê ئەو سمینار بێ ئامادەبوون ئەندامên کۆمیتە هەرێمیە پارتی هات لە دارخستن و هەریەک ji فێسال موراد بەرپرسێ ڕاستەوخۆیە وێ شاخی و عەبدوڕەحمان سەعدی بەرپرسێ چالاکیان و محەممەد عاتا بەرپرسێ ڕێبەبری هەمان شاخێ تێدا ئامادە بوون. دەوێ سمینارێدا ئەندامێ کۆمیتە هەرێمیە پەدەکەسێ بەحسا ڕەوشە پارتی و ڕێخستنە کەوروگۆسکێکردن و ئاوایە پشتیوانیە پارتی و پاراستنا ڕێبازە کوردایەتی و پێویستیە بجێکردنە پەیوەندیان جوواکی و ڕێزگرتنە ئالوگۆڕ بنابەرە هەڤالێ پارتی دە و پابەندی بێ جوینێن پارتی هاتکردن. وڵاتیەکی ڕۆژاوای کوردستانی ئاستایەکەی دێ زانینگەها تورکیەدا بەدەست خست وڵاتیەکی کوردی باژارێ سەرەکانیە جەزیرە ڕۆژاوای کوردستانی بناوێ معتەسم عەبدوڵەتیف دێ زانینگەها سەقاریایە تورکیدا دێ بەشیان دە زیاریە کۆمپیوتەردا ئاستایەکەی بە هەژمارە 98.65 بێ دەست خست. معتەسم ژێ ساڵا 2013 لەگەڵ ماڵباتە خۆی ji بە ڕەوشاوان یا زەحمەت بەرێ خۆدان وڵاتی تورکیەدا و دەرفەتە خوێندنێ و کار ژێ خۆرە پەیدا بکێ. معتەسم دازانین و گەلێک زەحمەتیان ئابووری هاتن لە پێشیاوی لێ ئەو بەردەوام بوو دێ خوێندنا خۆدا تا گەهشتەوەی هەستێ. بێ ئەوایم گەشتە داویا بوتنێ بەرێ داوی هاتنێ دووبارە سەرنووچە. پۆلیتبیۆریا پارتیا دیموکراتە کوردستان سووریا داخواست ژە هەڤال و ئالیگرن خۆ و ئالیگرن پارتیایەکی تیا کورد لە سووریە کورک و ژە ناکۆکیان دوورکەبن. سەرۆک بارزانانی و برێتمە گۆرگ پێشە ڕۆژە گەلێ کورد لە ڕۆژاوای کوردستانێ گوت و بێشکردن. بەرپرسێکێکی تیا خوێندەبان و جوانن دیموکراتی کوردستانی ڕۆژ ئاوا لە سەردەستی چەکدارên پەیادە هاتە ڕەڤاندن. لە عەفرێنە ڕۆژاوای کوردستانی ماینێک لێ کەمپەکە پەنابەران تەقیان و دە ئەنجامێدا 5 دەربێدەران ژیانە خۆش دەستدان. هەر شاد و بەختەوەربێن.